ساڵانە و لەگەڵ دەستپێکی وەرزی نوێی خوێندندا لە سنووری بەڕێوەبەرێتی پەروەردەی چەمچەماڵ هاوشێوەی پەروەردەکانی دیکە لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان چەندین کێشە و گرفت ڕوبەڕووی کەرتی پەروەردە دەبێتەوە کە دیارترینیان کەمی بینای خوێندنە لە سنوورەکەدا بە جۆرێک زۆربەی پۆلەکانی قوتابخانەکانی سنوورەکە لە نێوان 40-50 قوتابیان تێدایە و بەشێکی قوتابخانەکانیش بەهۆی زۆری ژمارەی قوتابیەکانیانەوە دەوامەکانیان کردووە بە سێدەوامی ڕێژەی پۆلەکانیشمان هیچ پۆلێک لە 40 کەمتری تیا نیە بگرە پۆلی وامان هەیە ئەچێتە سەروی 50-شەوە دیارە ئەم ڕێژەیە کاریگەری زۆری لەسەر ئاستی زانستی قوتابی دەبێت چونکی بەڕاستی مامۆستا ئەگەر لە پۆلێکە بێوێ سەرجەم ئەو چالاکی و ئەو هەنگاوانە ئەنجام بدات کە ئامانجی تێدا فێربوونی قوتابیە مامۆستا ناتوانێت هەموو هەنگاوەکان جێبەجێ بکات ئەم قوتابخانەی ئێمە یەکێکە لەو قوتابخانەی کە زۆرترین ژماری قوتابیمان هەیە لە پۆلدا کە بێگومان ئەمە کێشەی دروستکردووە بۆمان وەکو خۆتان بینیتان لەسەر ڕەحلەیەک سێ قوتابی و هەندێ جار 4 قوتابی دائنیشن کە ئەمە بەڕاستی گرفتە لە پۆلەکانیشا هەموو پۆلەکانمان لە سەروی 40 قوتابیەوەیە حتا ئەوکۆ گاتە هەندێ پۆلمان هەیە گاتە سەروی 50 قوتابی ئەمە بەتەئکی کێشە دروستەکە هەم لە ڕووی کۆنتڕۆڵی پۆلەوە ئاسان نیە بێگومان و هەم ئەوەی کە مامۆستا ئەوەی کە پێیەتی مامۆستا ئەوەی کە ئێوێ بیگێنێ بە قوتابی بێگومان ناتوانێت لە ماوەی 40 خۆلەکە بیگێنێ بە قوتابی ئەمە بەڕاستی زۆر زۆر پۆلەکەمان قەڵەباڵغە مامۆسا هیچ کات ناتوانێت هەموو تەلەبەکان ئەستێنێ کە جارو هەیە مامۆسا پێناسێ شتێکمان لێ ئەپرسێ زۆربەی تەلەبەکان ناڕزاین کە مامۆسا ناتوانێت هەمومان هەستێنێ لە سنووری بەڕێوەبەرێتی پەروەردەی چەمچەماڵ 51,100 خوێندکار لەسەر جەماستەکاندا بوونیان هەیە و 3,560 مامۆستاش بە شێوەی فەرمی سەرقاڵی وانەوتنەوە و زیاتر لە 800 مامۆستای وانەبێژیش هەن هاوکات 186 بینای قوتابخانە لە سنوورەکەدا هەیە بەڕێوەبەری پەروەردەی چەمچەماڵیش دەڵێت لە ساڵی 2013ەوە هیچ بینایەکی قوتابخانە لە سنوورەکەدا دروست نەکراوە ئاماژە بەوەش دەکات لە هەوڵەکانیان بەردەوام دەبن بۆ دروستکردنی چەند بینایەکی نوێ لە سنوورەکەدا کە لە ئێستادا زیاتر لە 10 بینایان پێویستە بەداخەوە ساڵانەی پێشوو بەهۆی قەیرانی ئابوریەوە لە هەموو هەرێمی کوردستانە بودجەی پەروەردەش دیاری ناکرا بەڵام ئەم ساڵ خۆشبەختانە لە کاتی دەست بەکاربوونی ئەم وەزیرەوە تەقریبن هەفتەی پێشوو ئەمە یەکەم جارە تەحدیدی بودجە کرا کەم و کوڕەکان لە مامۆستا لە میلاکار لە بینا هەمووی تەزیر کرا و تەنانەت پارەی خەرجی و ینەکانش لە بودجە تەسبیت کرا ئەمە یەکەم جارە یعنی هەنگاوێکی زۆر باشە ئومێدمان پێیەتی کە لە ئێستا بدا بودجەی پەروەردە بودجێشی چاک بێت هەموو سێکتەرەکان بگرێتەوە بە هۆی سیاسەتی هەڵەی حزبە حکومڕانەکانی هەرێم لە ماوەی 28 ساڵی ڕابردوودا کەرتی پەروەردەش هاوشێوەی کەرتەکانی دیکە بەردەوام لە پاشەکشەدا بووە لە ئێستاشدا کەرتەکە نەک هەر بەرەو پێشوونی بەخۆ نەبینیوە بەڵکو دوای زیاتر لە چارەکە سەدەیەک لە حکومڕانیەتی کوردی کەرتەکە خاوەنی ژمارەیەک کێشە و گرفتی دیار و بەرچاوە جەلال جەباری کەناڵی ئاسمانی پەیام چەمچەماڵ